الحمد بعد الرضا اللهم لك الحمد من باش زیات له دوسال لن جامدانی توانی چوبجور برانبر به یزیدکان له هریمی کوردستان لاین تیرورستانی رخراوی دولت خلافت اسلامی نصر او بداش تا استا حکومت هریمی کوردستان هنگاوی جدین ناوا بو سارش کردنی برینی یزیدکان کادری کی حزب شیوعی کوردستان جخد دسر و دکاتوا کدبو حکومت هریمی کوردستان دزگای کی تایبتی بو هاوکاری کردنی له قوموانی دستی داش دروز بکردایا هاوکات رخراوکانی تایبەت بە دۆزی جینۆسایدیش لەو ڕۆوە رەخنەی توند لە حکومەتی هەرێمی کوردستان دەگرن دەبوایە حکومەتی هەرێمی سەرەتا دەستگایەکی دروست بکردا بە کە بە پیری و بەهانەی ئەم قوربانیانەوە بچوبان چونکە لە ڕاستیە یعنی قوربانیەکان زۆر بە تایبەتی لە ناوچە شنگال و ئەوانەی کە بوون لە قوربانی دەستی داعش افریتانی یزیدی اوانی ترش استاش که یزیدیکان برای یزیدیکان توشی او تاوانه بونه براسی استا ناو شهرچکی شنگال ململانی اکی زور ناطبیعی هیا که ریگه نادا آودانی بو شنگال بگره توا که براسی تنها پیوندی ها به ململانی اکی تسکی حزبایتی بداخوا او گله سوتاوی ململانی تسکی حزبایتی لنیوانی لاینە دەسەڵاتدارەکانی هەرێم و ئامانج ئافاقی باشش نابینی لەم واقعی کە ئێستاکە هەیە داعش ئێمە لە کاتێکا کچ و کوڕەکانمانی ئەبرد لە شنگال مامەڵەی بازرگانیمان لەگەڵانە گیترەوە هاوکاری داعش نیە لەوە زیاتر بێتە چی لەبری حکومەتی هەرێمی کوردستان لە ئێستادا ڕێکخراوێک بە پاڵپشتی حکومەتی سویدی هاوکاری دەربازبانی دەستی تیرۆرستانی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعش دەکا لە سنووری نێوان هەرێمی کوردستان و تورکیا و سووریا لە مانگی هەشتی 2014ەوە هەوڵماندایە کە هاوکاری ئاوارەکانی یەزیدی بکەین ئێستا سەنتەرێکی تەندروستی لە کەمپی باجەت کەنداڵ کە لە سنووری نزیکی سنووری عێراق و تورکیا و سووریەیە لەوێ بەڕێوە دەبینەوە بەڕێگای ئەو سەنتەرێەوە ئەو لەگەر تیمی گەڕۆکمان بە هەر شێوەیەکی لە دەستمان بێ هاوکاری یەزیدیەکان دەکەین مانگانە تەقریبەن 4000 نەخۆش ڕوو لە سەنتەرەکەمان دەکەن و عیلاج و شتی وەردەگرن ماوەی نیو سەدە زیاترە هاوڵاتیانی کوردستان دەبنە قوربانی دەستی ڕژەم یەکلەدوایەکەکان عێراق و ئێستاشی لەگەڵا بێ دەبنە قوربانی دەستی ڕێکخراوی تیرۆسی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعش حکومەتی هەرێم و بەرپرسانی کوردی گەلەوەی کە ئاماژە بەوە دەکەن کە ئەو تاوانانە بوونەتەوە کارێک بۆ زیاتر ناساندنی دۆزی کورد لەسەر ئاستی نێودەوڵەتی بەڵام هەنگاوی جددیان نەناوە بۆ سارێشکردنی برینی قوربانیەکان بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان